من تەقریبەن 2014 کولیم تەواو کردو 2017 ماستەرم تەواو کردووە. یەکێکە لە یەکەمەکانی کوردستان. ماستەرەکەم لە زانکۆی کەرکوک هێناوە. ئەیمەن ئیسماعیل زیاتر لە 6 ساڵە ماستەری لە باخداریشدا هێناوە. تا ئێستا دانەمەزراوە و لە بەڕێوەبەرایەتی کشتوکاڵی هەڵەبجە بەشداری خولی شیاندنی کردووە تاکو لە داهاتوودا وەک سەرپەرشتیاری کشتوکاڵی لە کەرتی تایبەتا کار بکات. من بەش بە حاڵی خۆم ماستەرم هەیە کە لە 2017 وە تەواوم کردووە، کولیەشم هەر لە 2014 وە. دامەزراندن لە کەرتی کشتوکاڵ بەڕاستی تەواو تەواو هیلاکە، حتا وای لێ هاتوویسە کۆلێژەکان خەریکە دا ئەخرێن، بەشیان هەیە داخراوە لە سلێمانی، لە هەڵەبجە، لە کەرکوک، لە هەولێر، لە زۆربەی یعنی زانکۆ هەبووە ساڵانە بۆن مە 300 400 تەلەبە وەرگرتووە، ئەم ساڵ 30 وەرەگرێ، بەش دا ئەخرێ. 444 دەرچووی کشتوکاڵی زانکۆ و پەیمانگاکان لە سنووری پارێزگای هەڵەبجە خولی شیاندن دەخوێنن تاکو لە پرۆژە کشتوکاڵیەکانی کەرتی تایبەت بتوانن کار بکەن و هەلی کاریان دەست بکەوێت. بەڵام بەشێکی زۆری دەرچووانی وایان بە دامەزراندن و کارکردن نییە، چونکە لە هەرێمی کوردستان زیاتر کرێکاری بیانی هەلی کاریان بۆ ڕەخساوە. وەڵا زۆر زۆر بێ هیواین، لەبەرەوەی چەند ساڵەکو خۆمان نەبینین، ئێستا 2010 تایە تاوەکو ئێستا دانەمەزراوە، من خۆم 2016 حەڤەم تا ئێستا دانامەزراوم، حتا ئەوائیلەکانیشمان هیچیان ناتوان بڵێم تا تەواوی دامەزراون، لەوانەیە گرێبەست هەبێت ئەوش بۆ مدەیەکی کاتیە، لەبەرەوە بڕواناکەم زۆر زۆر باش بێت. سەرەڕای هەموو شتێک کە ئێمە وەکو ئەڵێن هەموو هەلی کارێکمان لە کوردستانە بیانیە، ئێمە حەزەکەین زیاتر چەند ساڵە خوێنیت خۆت لە ناو وڵاتەکەی خۆتا خزمەتێکی ئەم وڵاتە بکەی. تا ئەبێتە قەڵەم دوایی پێوەنیەکەی باشترە وەک لەوەی کە. باشە بۆ ئەو کەسانەی کە تەخەڕوجیان کردوە یاخود دەرچووی ئەم بەشانەن بتوانن لەو شوێنانەی کە پێویستەکا ئیشی تیا بکەن لە کەرتی تایبەتیە بێ یاخود لە کەرتی گشتیا بێت بتوانن ئیش بکەن و شارەزایەکی باش پەیدا بکەن. جێگری بەڕێوبەری کشتوکاڵی هەڵەبجە دەڵێت، ئامانجیان ئەوەیە لەبری سوودوەرگرتن لە کرێکاری بیانی، دەرچووانی زانکۆ و پەیمانگاکانی هەرێمی کوردستان لە پرۆژە کشتوکاڵییەکاندا کار بکەن. هەر پرۆژەیەکی کشتوکاڵی کە لەم سنوورەیە دەکرێتەوە لە بەڕێوەبەرایەتیە گشتییەکان مۆڵەتی یاسایی پێ نادرێ هەتا ئەوەندەی سەرپەرشتیاری بۆ دابین نەکرێت. بەپێی چۆنێتی و جۆری پرۆژەکان سەرپەرشتیاری بۆ دابین ئەکرێ و عەدەدی سەرپەرشتیارەکانی بۆ دابین ئەکرێ، هەتا ئەم سەرپەرشتیارانە دابین نەکات ناتوان ئیجازەی پرۆژە کشتوکاڵەکەی پێ نادرێ. لە هەرێمی کوردستان و لە پارێزگای هەڵەبجە بە تایبەتی هەزاران دەرچووی دانەمەزراوەیە و هەلی کاریان دەست ناکەوێت، وێڕای بێ هیوابوونیان دوای دەیان ساڵ خەون بە دامەزراندنەوە دەبینن، تا ئێستاش ڕێنماییەک نییە تاکو پڕۆژە کشتوکاڵیەکان گەنجان و دەرچوانی زانکۆ و پەیمانگاکانی هەرێم بخرێنە سەر کار و سوود لە تواناکانیان ببینرێت. بەپێی زانیاریەکان پڕۆژەی شیاندنی خولی کشتوکاڵی پڕۆژە کشتوکاڵیەکان ناچار دەکات ئەوانەی بەشداری خولی شیاندنی سەرپەرشتیاری کشتوکاڵیان کردووە لە داهاتوودا هەلی کاریان پێ بدرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.